دیاریکراوە، واتە شتێکی ئاشکرایە کە بکوژان بە ئاشکرا بە حوڕیەت ئەسوڕێنەوە و بە 1001 بیانوو کەیسەکانیان دەگۆڕن یاخود هەداڵدە ئەدرن بەردەم دادگا و ناو دادگاش نابینن. بەپێی هەموو ئەو بەدواداچوونانە، بەپێی هەموو ئەو کەیسانەی کە هەیە، بەڕاستی ڕێژەکە مەترسیدارە، ڕۆژ بە ڕۆژ ڕێژەکە بەرز دەبێتەوە و پێچەوانەی هەموو یاساکانی ئاسمان و زەویەکەوە بە هۆکاری زۆر بێمانە ژن دەکوژرێتن. ئەمە بۆ ناو و ناوبانگی هەرێمی کوردستان و بۆ ئەزموونی هەرێمی کوردستان زۆر خراپە. پێمان وایە دەبێ ڕێگری لێ بکرێتن، هەڵوێست وەربگرین هەموو لایەکمان، چونکی ژن بابەتێکی ئەمنی کۆمەڵگایە و بابەتێکی نیشتیمانیە. بڵێن دەبێ هەمومان هەڵوستێکی نیشتیمانیمان هەبێ، مرۆڤایەتیمان هەبێ بەرامبەر بەوەی کە تاوان باران بگیرێن و سزا بدرێن و یاسایان بەسەدا جێبەجێ بکرێ و داڵدە نەدرێن و کەیسەکانیان نەگۆڕدرێ و بەلاڕێدا نەبدرێ، مافی ئەو ژنانانە بگەڕێتەوە کەوا بەڕاستی بوونە قوربانی تووڕەی و هەڵچوونی ئەو پیاوانەی کەوا لە پێناو بەرژەوەندیەکانی خۆیان، لە پێناو هەڵچوونی خۆیان، لە پێناو هەر شتێک کەوا خۆیان باوەڕیان پێ هەیە، ژیانیان لە ئینسانێک سەندۆتەوە کە پێی دەوترێت ژن. بێگومان ئێمە وەکو ڕێکخراوەکانی چالاکوانانی مەدەنی و ژنان نیگەرانین لەو دۆخەی کە ژنانی کوردستان تێیدان لە بەرامبەر ئەو بکوژانەدا کە یاسا ناتوانێت وەک خۆی جێبەجێ ببێتن و تاوانباران و ژنکوژانیش بە ئاسانی دەرباز دەبن، کەیسەکانیان دەگۆڕدرێ، سزاکانیان سووک دەکرێ و بە سزا ناگەیەندرێن و داڵدە ئەدرێن لەلایەن دیوەخانە جیاجیاکانەوە. یاسا سەروەر بێ، بەسە بۆ داڵدەدانی تاوانباران، با هەموو شتێک ڕێگای یاسایی خۆی بگرێ و ژنیش وەکو پیاو مافی ژیان و مافی ژینی هەیە و هەموو لە هەموو کۆمەڵگایەکیشدا نە پیاو بە تەنیا بەسە نە ژن بە تەنیا بەسە، بۆیە لێرەدا هەردووکیان تەواوکەری یەکترن، با هەردووکیان ژیانێکی جوان و ئاسوودە بژین. بە دڵنیاییەوە ئەگەر یاسا سەروەر بێ، ئەگەر بکوژان داڵدە نەدرێن، ئەو بکوژیەی ئەو بەربڵاویەی ئێستا هەیە نامێنێ و بۆیە داواکارین کەوا بەدەم داواکارییەکانمانەوە بێن بۆ یاسا سەروەر بێ و چیتر بکوژان داڵدە نەدرێن. تەنها داواکاری ئێمە ئەوەیە کە داڵدە نەدرێن، کە یاسا سەروەر بێ، ئەوەی کە لە یاسادا هەیە جێبەجێ بکرێ بەسەر هەموو چینەکانی کۆمەڵگادا، نەک بە تەنیا پیاواندا. ئەوەی کە لە یاسادا هەیە بە تەتبیق بکرێ، ئیدی بە تەئکید کۆمەڵگایەکی جوان و تەندروستمان دەبێ.